وانەیەکی تر دەست پێ دەکەین لە وانەکانی پێشوە سوکرات ئەو بە دوو ڕێگا و بە ئەرگۆمێنتی زۆر بەهێز توانی ئەو فکرەی هەڵوەشێنێتەوە کە کالیکلیس پێی لەسەر دادەگرت ئەویش ئەوە بوو کە وتی چێژ و چاکە یەک شتن. نەک هەر ئەوە چێژ و چاکەش یەک شتن، تەنانەت لە بەپێی گفتوگۆکان لای کالیکلیس چێژ چاکە چێژ وا دەکا کە کەسێک چاک بێ. کەسێک چەند چێژ زۆر بکا ئەوەندە چاکە، کەسێکیش چەند ئازار بچێژێ ئەوە ئەوەندە خراپە. یانی ئەوانەی لە عەزاب و ئازار و چەشنی ئازارە ئەوانە هەمووی خراپن بۆ جەهەنەم. ئەوانەش دایمە لە ناوخۆشیان ئەوانە بۆ بەهەشت یانی کالی کلیس هاتووە بەهەشت و جەهەنەمی لێرە دامەزراندووە ئەو بەهەشت و جەهەنەمەی بە تەسەورێک دەکرێت کە لەوێ چاکەکان لە ناز و نیعمەت و خۆشی و چێژێکی بەردەوامان هەمان شتە بەڵام ئەو لێرە باسی دەکات دەڵێ ئەوانەی کە لە چێژێکی ئاوان ئەوانە لە ناو بەهەشتان خۆشبەختن چاکن ئەگەر چاک نەبوونایە ئەو نەدەگەیشتن بەو خۆشیە و ئەوانەش کە هێنن ئازار دەچێژن ئەوە لەبەرەوەی خراپن ئازار دەچێژن و ئازار خراپەوە بەوەی خراپیەکەیانەوە ئاوان لەبەرەوە چێژ و ئازار قیاسە بۆ چاکە و خراپە سوکرات ئەمە ئەمەی هەڵوەشاندەوە کە ئەسڵەن چاکە و خراپە پەیوەندیان بە چێژ و ئازارەوە نییە، بۆچی؟ چونکە کەسی خراپ و کەسی چاکیش هەردووکیان ئازاریش دەچێژن و چێژیش دەکەن. جا سەفسەتامەیە، تێکەڵکردنی شتەکانە، تۆ شتێک دێنی دەیلکێنی بە شتێکی ترە و خەڵکەکەش وا لێ دەکەی کە وا ببینێ کە ئەمە بنەمایە و ئەوەش ئەنجامی ئەو بنەمایە، کەچی یا بنەماکە تەواو نییە، بنەماکەت هەڵەیە یا دەرەنجامەکەت هەڵەیە، ئەوەی کە لەسەر ئەساسی بنەماکە دەیڵێی، دەڵێی ئەم شتە وا دەکا ئەم شتە هەبێت، یا ئەم شتەی کە دەڵێی ئەمە وا دەکا ئەوە هەبێ، ئەمەت غەڵەتە، یا ئەوەی ئەمەت ڕاستە بەڵام ئەوەت غەڵەتە کە دەڵێی ئەم شتە ئاوا دەبێ، ئەگەر ئەمە هەبێت ئەو شتەش ئاوا دەبێت، ئاوا بوونەکە غەڵەتە یا بنەماکە غەڵەتە. یانی لا یا چییەکە غەڵەتە یا چۆنەکە غەڵەتە. چییەکە کە پرسیار بە چی دەکەی پرسیارە لە بنەما کە دەڵێی ئەم شتە وا دەکا ئەو شتە ئاوا بێت ئاوا بێت ئاوا یانی چۆنە یانی ئەم شتە وا دەکا ئەو شتە چۆن بێت تۆ دەڵێ ئەو شتە وا دەکا ئەو شتە ئاوا بێت ئەی ئەم شتە کە وا دەکا ئەو شتە ئاوا بێ چییە لێرە بە چییە پرسیار دەکەیت یانی چییە پرسیارێکە لە بنەما، بەڵام چۆنە پرسیارە لە دەرئەنجام، ئەو دەرئەنجامەی لەو بنەمایە دەکەوێتەوە. سۆفستایی لە بەینی ئەم چییە و چۆنە یاریی دەکات و چییەکە لە لای گرنگ نییە، چۆنەکە تەرکیزی لەسەر چۆنەکەیە، لەبەرئەوە بە ئاسانی چییەکە دەگۆڕێت. لە کاتێکا ئەوەی کە جوابی چیەیە بنەمایە، بنەما دەبێت جێگیر بێ و دەرەنجامەکانی ئەم بنەمایە دەرەنجامی دەکرێت گۆڕاو بن یانی یانی ئەم بنەمایە دەکرێت کۆمەڵێ شتی جیاجیای لێ بکەوێتەوە. تەبعەن لێرەوە سوکرات بەرە بەرە دەچێتەوە سەر باسی وتاربێژی کە وتاربێژەکان ئیش لەسەر چێژ و ئازاری خەڵکی دەکەن و خەڵکەکەیان ئەوە دووپات دەکەنەوە و ئەوە لە خەڵکەکە دەگەیەنن هەر کەس چێژی زۆری کرد ئەوە چاکە، ئەوە باڵایە، ئەوە بەرزە، ئەوە بەهای هەیە. هەر کەسیش هەستی بە ئازار کرد ئەوە چییە؟ ئەوە خراپە، نزمە، کەمە. ئەو تەقسیماتەی کە هەر بە تەبیعی هەیە لە ناو کۆمەڵگا، فەرزەن لەبەرئەوە وا تەسەور دەکرێت دەوڵەمەنەکان ئەوانەی کە هەبوون دایمە لە خۆشیان، بەڵام هەژارەکان دایمە لە ناخۆشیان، کەواتە هەژارەکان خراپن، دەوڵەمەنەکان چاکن، دەوڵەمەنەکان بەرزن، هەژارەکان نزمن. ئەو تەسنیفاتەی کە لەسەر ئەساسی چێژ و خۆشی دەکرێت. تەبعەن ئەگەر لە کۆمەڵگایەکا. خۆشی و ئازار، خۆشی بوو بە ئامانج، چێژ بوو بە ئامانج، ئەو کاتە فعلەن دەوڵەمەن و هەژار، بە دەسەڵات و بێ دەسەڵات، ئەم تەسنیفاتانە دروست دەبن. و ئەوانەی موڵکیان هەیە موڵکیان بۆ چییە؟ دەسەڵاتیان بۆ چییە؟ بۆ ئەوەی خۆشی ببینن. کەواتە ئەوانەی خۆشی دەبینن ئەوانن کە موڵکیان هەیە و دەسەڵاتیان هەیە و ئەوانە چاکەکانن، بەرزەکانن، ئەوانی تریش نزمەکانن و لە واقعیشا ئەوانەی هەژارن بەڵام هەمان ئامانجیان هەیە ئەوانە چی دەکەن؟ ئەوانە هەر خۆیان لە خۆیان هەست دەکەن نزمن، هەست دەکەن دەوڵەمەنەکان و ئەوانەی کە هەبوون و ئەوانەی کە دەسەڵاتیان هەیە ئەوانە بەرزن. بۆیە هەوڵ دەدەن ئەو شتانەیان دەست کەوێ کە ئەوان هەیانە بۆ ئەوەی لەو نزمییە، لەو کەمییە بەرز ببنەوە ئەوانیش بچنە چینێکی باڵاتری کۆمەڵگا. چینی بەرزی کۆمەڵگا ئەو چینەیە بە خۆشی دەژی، خۆشگوزەرانە، لەناو خانووی بەرزایە، بەڵام چینی نزمی کۆمەڵگا ئەوەیە کە بە پێچەوانەوە خۆشگوزەران نییە، وەزعی خراپە، فلانە فیسارە. تەبعەن ئەم چینی بەرز و نزمە وەکو وتم لە کوێوە دروست دەبێ؟ لەوە دروست دەبێ کە کۆمەڵگاکە بە هەژار و دەوڵەمەن و هەبوویەوە، بە دەسەڵاتدار و بێ دەسەڵاتیەوە، هەموویان یەک ئامانجیان هەیە ئەویش چیە؟ خۆشیەکی زیاتر. پارەیەکی زیاتر بۆ خۆشیەکی زیاتر، دەسەڵاتێکی زیاتر بۆ خۆشیەکی زیاتر. وە لێرەوە وەکو وتم ئەوانە بە چاک دادەنرێن و ئەمانی تریش بە خراپ، ئەوانە بە سەردار ئەمان بە کۆیلە، بەڵام چاک و خراپی مەوزوعی ئازادی و ئەمانە هیچی ڕەبتی بەم شتانەوە نییە. یانی هەبوونی و نەبوونی پەیوەندی ئەمە وا ناکا کەسێک ئازاد بێ یا ئازاد نەبێ، ئازاد بێ یا کۆیلە بێ. بەعەکسەوە ئەوانەی کە هەوڵی دەسەڵاتێکی زیاتر دەدەن بەر لەوەی کە ئەو دەسەڵاتەیان دەستکەوێت دەبێت بە کۆیلایەتیەکە بڕۆن. یانی دەبێت سەری نزم کاتەوە بۆ شتێک تاوەکو بتوانێ سەرکەوێ بەرز بێتەوە. دەبێ شتانێک هەیە قبوڵی کا تا پارەیەک هەیە دەستی کەوێ و دەوڵەمەند بێ. دەبێ گوێ نەدات بەوەی کە شتانێک هەیە گوێی پێ نەدا تاوەکو بتوانێت چی بکا ئەو دەوڵەمەنیە بگا بەو دەوڵەمەنیە. یعنی ئەوانەی کە ڕەبتی بە بەهاکانەوە هەیە، بە ئازادیەوە هەیە، بە حەقەوە هەیە، بە چاکەوە هەیە، دەبێ هەموو ئەمانە وەلا بنێ بۆ ئەوەی چی؟ بۆ ئەوەی بتوانێ دەوڵەمەند ببێت. ئا لێرەوە یانی تۆ بۆ ئەوەی ببی بەوە دەبێ شتانێکی تر هەیە لە دەستی بەی و ناشتوانی ببی بەوە ئەگەر بێت و دوایین ئامانجی تۆ چی نەبێ خۆشی نەبێ نەک چاکی دوایین ئامانجت دە چاکی تۆ شتێکی چاکت بۆ ئەوە دەوێ خۆشی دەداتێ ئەمە ئەسلی مەوزوعەکەیە تەبەن کالیکلیس لەو قسانەی کە دەیکا لە ڕاستیا گوزارشت لە زۆرینەی خەڵکی دەکا یانی زۆرینەی خەڵکی ئاوا بیر دەکەنەوە بەڵام ئەمە ناڵێن وا بیر دەکەنەوە یانی ئەگەر وا وا بیر نەکرایەتەوە لە ڕاستیا کۆمەڵگاکان وا نەدەبوون یانی کێشەکە لە ناو بیرکردنەوەیە لە ناو ئەوایە تۆ بەها دەدەی بەچی و بەها نادەی بەچی تەبعەن وتاربێژەکانیش لەبەرئەوە شوێنی ئارەزووەکانی خەڵک دەکەون، بەهەمان شێوە تەشجیعی چی دەکەن؟ تەشجیعی ئەوە دەکەن کە خەڵک دەیەوێ، یانی لای ئەوانیش خۆشی دەبێتە بنەمای چاکی و بنەمای حەق و بنەمای شتەکانی تر. یانی ئەوە حەقە کە لە بەرژەوەندی منایە. حەق دەبێتە بەرژەوەندی دەبێتە ئەساس بنەما بۆ حەق. خۆشی دەبێتە بنەما بۆ چی؟ بۆ چاکە. ئەمانە هەمووی دەگۆڕێن. یانی ئەوەی کە خۆی بنەمایە دەکرێتە وەسیلە، ئەوەی کە کە وەسیلەیە، ئەوەی عەفوەن کە خۆی بنەمایە دەکرێتە دەرەنجام. یانی ئەوەی کە لە بنەماکە دەکەوێتەوە. ئەوە خۆی ئامانجە دەکرێتە وەسیلە. ئەوەی وەسیلەیە دەکرێتە ئامانج. یانی. دنیا هەڵدەگێڕرێتەوە، بە هەڵاوگێڕاوی نیشانی ئینسان دەدرێت و ئەم کە دنیایش هەڵدەگێڕێت دەگەڕێتەوە، فعلەن ئەم ژیانە دروست دەبێت کە هەموو کەسێک لێی ناڕازییە و هەست دەکا ئەوەی دەیەوێت پێی ناگا، بۆ نەک لەبەر ئەوەی ئەوەی دەیەوێت پێی ناگا، لەبەرئەوە ئەوەیشی کە دەیەوێت پێی دەگات و بەڵام هەر ئەوە نییە. بۆچی؟ چونکە شتەکە هەڵگەڕاوەتەوە و ئەم شتە بەر لەوەی تۆ بتەوێت بگەی بەو شتە دەبێ بەر لەوە ڕاستی کەیتەوە. ئینجا بزانی دەگەی بەو شتەی کە دەتەوێ یا نا. ئینجا دەزانی ئەوەی کە دەتەوێ چییە و چی نییە. تەبعەن سۆفستای و وتاربێژەکان نایانەوێ ئەم دنیایە کە لەسەر سەر وەستاوە بیخەنەوە سەر قاچ. یانی دایمە چی دەکەن؟ هەوڵ دەدەن لەسەر سەر ڕاوەستێ. جا لێرە سوکرات دەچێتەوە سەر مناقەشەکردنی ئەوەی کە ئایا وتاربێژی هونەرە وەکو هونەرەکانی تر ئامانجی ئەوەیە چاک بابەتەکەی چاککە بابەتەکەی وا لێ بکە چاکتر بێت ئەو شتێک کە لێی دەکۆڵێتەوە بۆ ئەوە دروست بووە کە چاکتری کات یا ئەوەی کە سەروکاری لەگەڵیا هەیە ئەمە نییە شتێکی ترە و ئایا ئەمە هونەرە بەو مەعنایە ئەوەی کە دەیکا دەزانێ خراپە یا چاکە کە دەیکا یا نازانێ خراپە و چاکە دەیکا یانی کوێرانە دەیکات تەبان هونەر بە مانای گریکیەکە یانی زانستی ئێستا یانی ئاگاداربوون زانین مەعرفە بەو شتانەی کە وا دەکەن دەبنە هۆکار بۆ ئەوەی شتێک ئاوا بێت و زانینی ئەمە وا لێ دەکا کە تۆ لەم شتە بزانی ئەم شتە چییە و خەلەلێکی تێکەوێ بەرەو خراپبوون بڕوا تۆ بتوانی چی بکەی چاکی کەیتەوە و بتوانی چاکیەکەی ڕاگری. بۆ نموونە پزیشکی وا دەکا جەستە نەخۆش کەوت ساغی بکاتەوە، بیخاتەوە دۆخی ساغی. نەخۆشیەکەی لێ دەردێنە و جەستەکە بە ساغی ڕادەگرێ. یانی پزیشکی هونەری ڕاگرتنی جەستەیە بە ساغی. یانی هونەری پاراستنی ساغی جەستەیە. کەواتە بۆ جەستە چیە؟ چاکە، وا دەکات جەستەکە چاک بێت. بەڵام ئەوە ئیلاقەی بە وتاربێژی و سەفسەتەوە هەیە؟ ئەمە ئیشی بەم چاکەیە نیە، چاکی جەستە. ئیشی بەوە هەیە چۆن وا لەو جەستەیە بکات چێژێکی زیاتر بکا خۆشیەکی زیاتر ببینێ ئەگەر بێت و ئەو خۆشیەش زەرەر لە تەندروستیەکەی بدا ساغیەکەی بدا ئەو گوێی لەوە نیە یانی گوێ بە چاکی ئەو شتە نادا کە هەیە جا لەبەرەوە ئەو شتانەی کە چێژ و خۆشیان تایە ئەمانە دەبنە بوارێک بۆ ئەوەی وتاربێژەکان و سۆفستاییەکان لەو شوێنە چی بکەن کاری خۆیان بکەن بەڵام پزیشکی بۆ نمونە مامەڵە لەگەڵ چێژ و بەپێی چێژ و ئازار شتەکان ناکە ینی ئیشەکەی ئەوە نییە چێژ دروستکە بۆ ئەوەی کە مامەڵەی بۆن کەسەکەی کە مامەڵەی لەگەڵ دەکەن نەخۆشێک بۆ ئەوە ناچێت کە ئەم چێژی بداتێ یا تووشی فەرەزەن ئازاری کا مەوزوعەکە لە چێژ و ئازارا نییە وەکو وتم ئازارەکە لە ئەساسا شتێکی ترە ئازارەکە دەرکەوتەی ئەو شتەیە ئەو مامەڵە لەگەڵ ئازارەکە ناکا ئەگەر ئەویش مامەڵەی لەگەڵ ئازارەکە کرد ئازارەکەی بەنج کرد نەیهێشت بەڵام نەخۆشیەکەی هێشتەوە ئەو ئەویش چییە ئەوی سۆفستاییە ها لەبەرئەوە نازانێ نەخۆشیەکە چارە بکا بەنجێکی هەموو کەس دەزانێ بەنج بکا یانی وەسایلەکانی بەنجی پێ بێ هەموو کەسێک دەزانێ بەنجەکە بکا ئەمە هیچ علمێکی تیا نییە گیایەکە کە کەسەکە دەیخوا بۆ خۆی سەرخۆش دەبێ و ئێش و ئازاری نامێنێ تاقی کردوێتەوە گیایەکە خواردوێتی سەر دەکا هیچ. بەڵام ئەم گیایە چی دەکا کە کەسەکە دەیخوا؟ بێهۆشی دەکا لە ئێشەکە لە کاتێکا ئێشەکە داوای جەستەیە بۆ چاکبوونەوە یانی ئاماژەیە گڵۆپی سوورە ئەم گڵۆپە سوورە دەکوژێنێتەوە دەکوژایەوە یانی گڵۆپە سوورەکە لەناو دەبا بۆ ئەوەی هیچ ئاماژەیەک نەبێ لەسەر خراپی ئەم جەستەیە یانی خراپی جەستەکە دەپۆشێت دەیشارێتەوە. جا با تێکستەکە بخوێنینەوە. تەمان سوکرات ئەوەی بیردێنێتەوە کە پێشتر لەگەڵ پۆلس و گۆرگیاسا وتوویەتی. ئەڵێ گەر وەک ئەوەی بەوانم وت بیرم مابێ ئەوە پێم وتن لە ناو پیشەکاندا جۆرێکیان سەروکاری لەگەڵ چێژدا هەیە و جگە لە چێژ هیچی تر ناخاتە بەردەستمان. لە هەمان کاتیشدا چێژ، چێژی چاک و چێژی خراپیشمان بۆ جیا ناکاتەوە. یانی کۆمەڵە پیشەی جۆراوجۆرت هەیە، لەناو ئەم پیشانە جۆرێکیان بەس چی دەکا؟ بەس ئیشی ئەوەیە دڵت خۆشکا، ئیشی ئەوەیە چێژت بۆ دروستکا، چێژت بداتێ، هەم چێژی دەروونی هەم چێژی جەستەیی، هەستەکی. ئیشەکەی تەنها ئەوەیە چ شتێک بزانێ چێژێکی زیاتر یا زیاتر دڵی کەسەکە خۆش دەکا ئەوەی بۆ دێنێ. ئێ کەسەکەش بەوە جەزب دەبێت و وا دەزانێ چاکەی لەگەڵ کردووە. لە کاتێکا ئەمەی کە ئەو دڵی ئەوی پێ خۆش دەکا نازانێ ئەم شتە چیە کە دڵی ئەوی پێ خۆش دەکا کاتێک کە ئەم شتەی پێ دەدا لەوانەیە ئەم شتە زەرەر لەو کەسە بدا بەس ئەو گوێی لەوە نیە کە زەرەری لێ بدا یا زەری لێ نەدا بۆچی چونکە کەسەکەش گوێی لەوە نیە زەرەری پێ بکەوێ یا زەرەری پێ نەکەوێ ئەویش بە شوێن چیەوەیە بە شوێن خۆشیەوەیە لەبەرئەوە ئەگەر ئەم ئەوە مەبەستی بێ بە ئاسانی ئەمە قبوڵ ناکا کە ئەو دەیداتێ بەڵام کە هەمووی چێژویست بوون، ئارەزووپەرست بوون، خۆشی ویست بوون، ئەمانە بوون، ئەوە بە ئاسانی تۆ دەتوانی یاری بکەی بەمانە، دەتوانی ئەو شتانە دروست کەی کە دڵی خەڵکی پێ خۆش، یانی کەسەکە مشکلەیەک هەیە بەڵام تۆ دڵی خۆش دەکەی بە حەلکردنەکەی بەبێ ئەو مشکلەکەی حەلکەی، بەس ئەوەنە دڵی خۆش دەکەی، یانی تووشی تەوهمی دەکەیت. و ئەم ئەمیش بە ئاسانی دەکەوێتە ناو ئەو تەوەهمەوە هەست دەکا شتەکەی بۆ خۆش دەکەی چونکە ئەم بابەتەش کە ئەو بۆ تۆی خۆش دەکات لەبەرەوە ڕەبتی بە حەقیقەت و ڕاستی و ئەو شتانەوە نیە ڕەبتی بە چیەوە هەیە بە چێژ و بە خۆشیەوە هەیە لەبەر ئەوە بە ئاسانی کەسەکە دەکەوێتە ناو ئەو داوەوە یانی کەسێ بێ باسی ئەوەت بۆ قسە لەگەڵ بکە لەسەر ئەوەی کە شتێکی دۆزیوەتەوە ئیشێک ئەگەر تۆ ئەوەندە پارە دەبێت لە ماوەی ساڵێکا تۆ ئەم پارەیە دەبێ بەوەندە ئەمە چییە؟ ئەمە لە بەرەوەی بابەتەکە بابەتی خۆشی و پارە و مڵک و شتانێ تۆ بە ئاسانی لەبەرەوەی داوای ئەوەت هەیە بە ئاسانی هەڵ دەخەڵەتی یانی ئەوەی بەرامبەر دەتوانێت بتخەڵەتێنێ بەبێ ئەوەی چی بکا؟ بەبێ ئەوەی ئەو دەرەنجامەشت دەست کەوێ کە هەیە. و ئەمە زۆرە ینی بە تایبەتی جاری وایە سیاست ڕێک دەبێتە ئەم یاریە ینی سیاست بۆ مانایە نامێنێ کە هەیە جا لێرەشەوە باسی دەکات باسی ئەوە دەکات کە سیاستی ئەمڕۆ ئەو فترەی سوکرات ئەڵێ تۆ دەتەوێ ئێمە و ئینسان وا بژی یانی بەو سیاسەتە سیاسەت بکا کە ئێستا هەیە تەبعەن سیاسەتی ئەو سیاسەتەی کە هەیە ئەوەیە خەونێکە بۆ دروست دەکا شتانێکە بۆ دروست دەکات دەڵێ ئەم شتانە ئەوەی کە تۆ حەزت لێیە دەڵێ من ئەوەت بۆ دەکەم بەڵام ئەمە دواجار چییە وامە ینی شتێکە ئەو بڵێ ئەمە ئەو شتێکی تری دەوێت لە ڕێگەی ئەمەوە ئەمە دەکات ینی جۆرەکی لە خەڵەتانی تایە ئەڵێ تەمەنەوە ئەو پیشانەن ئەڵێ ئەمانە ناتوانن ئەوانەی ئەو چێژانەی کە زیانیان هەیە لەگەڵ ئەو چێژانەی کە قازانجیان هەیە لە یەکی لە یەکیان جیا بکەنەوە ئەڵێ من چێژلێنانم بەو جۆرەیان دانا کە سەروکاری تەنها لەگەڵ چێژەکاندا هەیە و چێژەکان بەڕێکەوت دەدۆزێتەوە لە ڕێگەی تاقیکردنەوەیەکی سادەی بابەتەکانیەوە. بۆیە ناتوانین بە هونەرێکی ڕاستەقینەی بزانین. لە بەرامبەر ئەویشەوە هونەری پزیشکی هەیە کە لە ڕیزی ئەو هونەرانەدا دامنا کە ئامانجی ئەوەیە بمانگەیەنێ بە چاکە. تەبعەن لێرە پزیشکی هەیە لەگەڵ چێشتلێنان. لێرە پزیشکی و چێشتلێنانی بۆ هێناوەتەوە چونکە هەم چێشتلێنان و هەم پزیشکی لە ڕێگەی خواردن و خواردنەوەوە ئیشی خۆیان دەکەن. پزیشکێک دەرمانت بۆ دەنووسێ، دەرمان چییە؟ یا خواردنەوەیە یا خواردنە یا شتێکە دەیخۆیتەوە، شروبێکە دەیخۆیتەوە، یا حەبێکە دەیخۆیت، یا خواردنێکە کە تایبەت دروست کراوە دەیخۆیت، شلەیەکە دروست کراوە، چوزانم شتێکە دروست کراوە، بەڵام بەپێی چی دروست کراوە؟ و ئەمە زانینێکەیە لەمەی کە ئەمە دروست کراوە، ئەمە لەسەر ئەوە نییە کە چێژی تیایە یا چێژی تیا نییە. دەکرێ وەکو ژەقرەمووت بێ، بەڵام چییە؟ تۆ دەبێت بیخۆی بۆ ئەوەی جەستەت ساغ بێت. لەبەرئەوە حسابی چین بۆ نەکراوە، حساب ئەوە نەکراوە ئەرێ ئەمە چێژی هەیە یان نییە. مەوزوعی پاراستنی جەستە و ساغی جەستە تەبعەن جاری وا هەیە ئیتر پزیشکی هونەری پزیشکی هەر وەکو سیاسەتەکە چۆن لە سیاسەتێکی ڕاستەقینەوە بەرەو سیاسەتێکی ساختە دەڕوا پزیشکیش لە هونەرێکی زانستێکی ڕاستەقینەوە کە خەمی ساغی جەستەیەتی بەرەو چی دەڕوا؟ بەرەو جوانکاری جەستە دەڕوا، بەرەو ئەوە دەڕوا کە عەیب و عارەکانی جەستە بپۆشێ لە جیاتی ئەوەی عەیب و عارەکانی چاک کاتەوە. و پزیشکی دەبێت بە جۆرێک لە جوانکاری لە جەستە و جۆرێک لە عەیب و عار پۆشینی جەستە بەبێ ئەوەی جەستەکە چاک بکاتەوە، بەبێ ئەوەی حساب بۆ ساغی جەستەکە بکا. یانی ئەو ئایا ئەو جەستە زەرەری پێ ناکەوێ ئەگەر ئەم ئەم ئیشە لێسەر ئیشەی لەسەر بکا؟ وە کەسەکەش ئەوەی کە دەچێت ئەمە قبوڵ دەکا ئەویش ئەوەی لەلا گرنگ نیە ئەرێ جەستەکەی بە تەندروستی دەمێنێتەوە یا نا ئەوەی گرنگە جەستەیەکی وا نیشان بدا جەستەی جوانە یانی ئەلێرەوە پزیشکیش وەکو وەسیلەیە بەکار دێنرێ بۆ پۆشینی نەخۆشیەکە، پۆشینی ناشیرینەکان، وەکو بەنجکردنەکە هەر وایە، چۆن تۆ بەنجی نەخۆشیەکە دەکەی ئەو ئاماژەی کە هەیە دەی پۆشی پەردەیەکی بەسەرا دەدەی نەک ئێنی دەکەیت ئەوەی کە ئاگادارت دەکاتەوە کە لێرە شتێکی ئاوا هەیە ئەو دەنگە نایەڵی پی دەکەیتەوە. تەبعەن کاتێک کە لە شوێنەکە ئاوا زانستە ڕاستەقینەکان ئەوانەی کە لە خزمەتی ساغی ئینسان و تەنانەت ساغی دەروونی ئینسان و ئەو شتانە تەحەول دەکەن بۆ ئەو جۆرە لە هێن ئیتر لە بنەماکەی خۆیان دەردەچن چونکە ئەو کاتە ئەوەی حوکمیان دەکات شتێکی ترە ئەو کاتە ئیتر بەرە بەرە چیش دەبنەوە سادە و ساکار دەبنەوە وایان لێ دێ کە بە ئاسانی هەر کەسێ دەتوانێت چی بکا دەستی پێیان بگا ئیتر ئەو کاتە دەمێنێتەوە سەر ئەوە ئەو هونەرەکە گرنگ نییە ئەو شتێک کە دەیزانێ گرنگ نییە بازاڕ دروستکردن بۆ ئەمە گرنگە تۆ چۆن خۆڵ قەناعەت پێ دێنی بەو شتە خراپەی ئەو شتە خراپەی لا دەکەی بە چاک کە تۆ لەسەر کەسەکە دەیکەی فەرزەن چۆن کەسێک کە پزیشکێک کە هی تەجمیلە چۆن خەڵکەکە قەناعەت پێ دێنێ ئەو تەجمیلەی کە بۆی دەیکا زەرەری لە جەستەی نادا بۆ جەستەی چاکە نەک هەر زەرەری لێ نادا زۆر زۆر چاکیشە بۆ جەستەی لە کاتێکا شتەکەش ئاوا نییە تەبەن هەردووکیان ئەوەی کە دەیکات و ئەوەش پزیشکەکە و ئەوی تریش کە ئەمە پزیشک نییە لە ڕاستیا ئەمە سۆستاییە ئەمە ئەو هونەرانەیە لەو جۆرە لە هونەرە پزیشکی تەحەول دەکات بۆ سێبەرەکەی بۆ وێنە ساختەکەی کە لە ڕووپاماییە و کاتێک کەسێک تەجمیل دەکا ئەمە ڕووپامایی دەکا بۆ جەماوەرێکە هەیە و ئەمیش ڕووپامایی پزیشکەکەش ڕووپامایی بۆ ئەو دەکا کە شکڵەکەی بۆ دروست کاتەوە یعنی ئەو شکڵە ئەوەی بۆین دەکا لای خۆش دەکا یان ڕووپامایی ئەوەیە تۆ شتێک لای کەسێک خۆش کەی. فەرزەن ئەم پزیشکە تەجمیلەکە لای کەسەکە خۆش دەکا، کەسەکەش بەو جوانیە ساختەیەی خۆی دڵی ئەوانە خۆش دەکا کە سەیری دەکەن. یانی هەردووکیان لەناو هەمان مەبەستیان هەیە، هەردووکیان لەناو ڕووپاماییان، یانی ڕووپامایی دەکەن. بە زمانە شەعبیەکە ماستاو ماستاو چێتی دەکەن، یانی ماستاو دەگرنەوە بۆ ئەوەی کە هەیە. دان دوای ئەوە دەڵێ چی؟ ئەڵێ کالیکلیس باوەڕ ناکەم خواوەندی هاوڕێیەتی هەقی ئەوەت بداتێ فێڵم لێ بکەیت و وەڵامی ئەم پرسیارەم بە شتێکی دژی ئەوە بدەیتەوە کە بیرت بۆی چووە. تەبعەن ئەوە تەعلیقی لێ دەدا سوکرات دەڵێ تۆ پێشتر خۆت بە بیرکردنەوەی خۆت گەیشتی بەوەی کە چێژ خراپ و چاکی هەیە کەچی ئەمەت شاردەوە لە کاتێکا لە بیرکردنەوەی خۆتا دەتزانی ئەمە وایە بەڵام ئەمە شاردەوە. ئەڵێ خوای هاوڕێیەتی لێت خۆش نابێ ئەو هەقەت ناداتێ تۆ لەمەشا ئەوەی کە بیرکردنەوەت پێی دەگات تۆ ئەوە نەڵێیت و هەر بۆ ئەوەی لە بەرامبەرما بمێنیتەوە هاوڕا نەبیتەوە شتێکی تر بڵێیت. تەبعەن ئەوە دەیەوێ بڵێ ئاگات لە خۆت بێ ئەمجارەش ئەو غەڵەتەی پێشوو مەکەرەوە. ئەڵێ تۆ دەزانی ئەو بابەتەی هاتووەتە ناو گفتوگۆکەمانەوە هەستیارترین بابەتە، تەنانەت بیرکردنەوەی ئەو کەسانەش دەجوڵێنێ کە گرنگی بە بیرکردنەوە نادەن. بۆچی ئەم بابەتە گرنگە؟ ئەڵێ بۆیە قسەکانم بە سوعبەت وەرمەگرە، چونکە بەڕاستی ئەم بابەتەی ئێستا ئێمە گفتوگۆکەمان کەوتووەتە سەری بابەتێکی زۆر زۆر خەتەرناکە، زۆر هەستیارە، تەنانەت ئەو کەسانەش کە تاقەتی بیرکردنەوەیان نییە کام بابەتە باس بکرێت ناچارن بیرکەنەوە لێی چونکە هەست دەکەن ڕەبتی بە چارەنووسی ئەوانەوە هەیە. ئەڵێ مەسەلەکە پەیوەندی بەوەوە هەیە بزانین بۆ ئەم بابەتە گرنگە ئەڵێ پەیوەندی بەوە هەیە بزانین بە کام شێواز لە ژیان پێویستە بژین ئایا بە ژیانی سۆفستاییەک بژین یا بە ژیانی فەیلەسوفێک بژین ئەڵێ باشتر وایە ڕێگەی ئەو کەسە بگرین کە تۆ باست بگرینە بەر کە تۆ باست کرد دوو وەک ئەوە وەک ئەو بچینە بەردەم جەماوەر و لەوە بکۆڵینەوە کە لەمڕۆدا خەڵک بە لێکۆڵینەوەوە بە لێکۆڵینەیەوە لێکۆڵینەوەیەوە سەرقاڵە و سیاسەت بەو شێوەیە بکەین کە ئێستا خەڵک دەیکا یان وەک ئەو کەسە بژین کە من باسم کرد ئەو کەسەی کە ژیانی خۆی تەرخان دەکا بۆ فەلسەفە. ئەوە بوو تەبان کالی کریس وتی تۆ خەریکی چیت سوکرات تۆ مەعدەنێکی زۆر زۆر باشی تۆ لە سوچێکا بۆ خۆت لەگەڵ کۆمەڵێک خەڵکا قسە دەکەی ئەمە کە ئیشە وەرە ناو خەڵک با سوودێکە دەبێت بۆ خەڵک وەرە ناو کۆڕ و کۆبوونەوە سیاسیەکان ئەمە ئیشە چاکەکەیە و ئەمە ڕێگە باشەکەیە و تۆ زۆر بەتوانای تۆ غەدر لە خۆت دەکەی کە نایەی ئەمە بکەیت تەبعەن لێرە سوکرات باس لەوە دەکا باشە ئەوە باشە من ئەمە بکەم کە خۆم دەیکەم یا ئاوا بژیم کە تۆ دەیڵێ یانی بێمە ناو ئەو جۆرە لە سیاسەت کە هەمووی ڕووپاماییە بێمە ناو ئەو جۆرە لە ئیشکردن کە هەمووی ساختە و درۆیە خەریکی ئەوە بم باشترە یا ئەوە بکەم لە سوچێکا بۆ خۆم خەریکی لێکۆڵینەوە بم لە خۆم و لە ناسینی خۆم و لە تێگەیشتن لە خۆم و لە جیهان و دەوروبەرم بە شکڵێکی ڕاستەقینە. یانی خەریکی خەڵەتاندنی خەڵک بم یا خەریکی ئەوە بم بگەم بە ڕاستی شتەکان ڕاست بم یا وەکو ڕاست نەبم ساختە بم درۆ بم ئەڵێ ئەی ئەو جۆرە لە ژیان کە من باسی دەکەم جیاوازیەکەی چیە لەگەڵ ئەو جۆرە لە ژیان تۆ باسی دەکەیت؟ ئەڵێ دەبێ لەمە بکۆڵینەوە جیاوازیەکەی دیاری کەین. لەوانەیە ئەو ژیانەی ژیانەیان باشتر بێ کە من دەیڵێم. بەڵام ئەمە ئەو کاتە دەزانین کە جیاوازیەکەمان لە نێوان هەردووکیانا کرد و گەیشتین بەوەی لەسەری هاوڕا بین. دەرەوەمان ساغ کردەوە ئەو دوو ژیانە لە یەکتر جیاوازن، ئەوە دەبێت لەوەش بکۆڵینەوە کە لە چیدا جیاوازن و دەبێت کامیان هەڵبژێرین. بەڵام لەوە ناچێت لە مەبەستەکەم حاڵی بووبیت. یانی لە مەبەستەکەم حاڵی نیت چی دەڵێم باوەڕ ناکەم حاڵی بیت کە دەمەوێت چی بڵێم دوای ئەمە کالیکریسیش دەڵێ نەخێر نازانم مەبەستە چییە ئەڵێ نەوەڵا حاڵی نەبوو حاڵی نیم چی دەتەوێت چی بکەیت مەبەستت چییە سوکرات. تەبعەن ئەوە باسی مەوزوعی فەلسەفە و سەفسەتە لە وانەکانی ترا وانەکانی پێشوە باسمان کرد هەر لە سەرەتای ئەم کۆرسەوە باسی عاشقە لۆگۆس و عاشقە دیمۆسمان کرد عاشقە دیمۆس وەک سۆفستایی و وتاربێژ عاشقە لۆگۆس وەکو فەیلەسوف یانی عاشقە جەماوەر و عاشقە عاشقە حکمت عاشقە حەق ئەڵێ من هەوڵ دەدەم مەبەستەکەم زیاتر ڕوون بکەمەوە مادام من و تۆ لەسەرەوە هاوڕاین چاکە شتێکە و ئەوەی لامان خۆشە شتێکی ترە یانی چاکە و خۆشی مادام گەیشتینەوەی کە دوو شتی جیاوازن ئەوە من هەوڵ دەدەم مەبەستەکەم ڕوون کەمەوە مادام لەویا هاوڕاین ئێستا تۆش هەمان ڕێیت هەیە ڕێیەکەی پێشووت نییە کە بڵێی خۆشی و چاکە یەکن ئەڵێ ئەوەی لامان خۆشە شتێکی جیاوازە لەوەی کە چاکە و بۆ بەدەستهێنانی هەریەکەشیان ڕێگایەکی جیاواز هەیە. یانی بۆ ئەوەی مرۆڤ بگات بە چاکە ڕێگایەک هەیە، بۆ ئەوەی مرۆڤ بگات بە خۆشی ڕێگایەکی تر هەیە. ڕێگای گەیشتن بە خۆشی کە تۆ خۆشیت کردە ئامانج، ئەوە ڕێگاکەت جیاوازە لە ڕێگای گەیشتن بە چی؟ بە چاکە. تەبعەن ڕێگای گەیشتن بە خۆشی سەفسەتە و وتاربێژییە، ڕێگای گەیشتن بە چاکە فەلسەفەیە. بۆچی؟ چونکە فەلسەفە چاکە دەکاتە بنەما بۆ یانی دەکاتە ئامانجی ئامانج، چێژ دەکاتە وەسیلە و هۆکار. یانی چێژەکان وەسیلەن بۆ گەیشتن بە چاکە، نەک چاکە وەسیلەیە بۆ گەیشتن بە چێژ. شتێک بۆیە چاکە چونکە بە چێژە ینی ئەمە شتێکە و شتێک بە چێژە لەبەر ئەوەی لەبەر ئەوەی چاکە بە چێژە نەک لەبەر ئەوەی بە چێژە چاکە ئەمان دوو هاوکێشەی جیاوازن لەبەرەوە دوو ڕێگای جیاوازی ژەیە بۆ ئەوەی تۆ پیایا بڕۆی ڕێگایەکیان چێژ بنەمای چاکەیە ڕێگاکەی تریان چاکە بنەمای چێژە ئەڵێ یەکێکیان ڕێگەی گەڕانە بە شوێن چێژدا و ئەوی تریان ڕێگەی گەڕانە بە شوێن چاکەدا جارێ بێیش پێش و پەنایەک ئەوەم پێ بڵێ لەمەدا لەگەڵما هاوڕایت یا هاوڕانیت با یا نا وەڵامم بدەرەوە دەی پێم بڵێ هاوڕایت لەگەڵم یا هاوڕانیت با هاوڕام. باشە ئەوەشم پێ بڵێ لای تۆش ئەو ئەوە ڕاستە کە بە گۆرگیاس و پۆڵسم وت؟ من بەوانم شتێکی ئاوا وت. ئەوەندەی من بزانم چێشتلێنان لێزانییە نەک هونەر و هەر بەهۆی ئەمەشەوە لە پزیشکی جیاوازە. بەڵگەشم بۆ ئەمە ئەوە بوو ئەوەیان کە هونەری پزیشکیە یارمەتی پزیشک دەدا نەخۆشێک هاتە بەردەستی لە نەخۆشیەکەی بکۆڵێتەوە و هۆکارەکانی دروستبوونی نەخۆشیەکەی بدۆزێتەوە و ئەو دەرمانەش کە ئەو نەخۆشیە نایەڵێ ئەویش بدۆزێتەوە تەبعەن ئەمە لە تەرجەمەکە لە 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 ئینە تێکستەکە زۆر بە ئاڵۆزی هاتووە من ئەمە هەندێک دەستکاری تێکستەکەم کردووە بۆ ئەوەی هەمان مانا فکرە بگەیەنم یانێ ڕۆشنی کەمەوە لە هەر سێ تەرجەمەکەی کە لە لام بوو سێرم کرد گوزارشکردنەکەی سوکرات لەم مەوزوعە لێرە ئاڵۆزە ینی تەواو نییە من خۆم هەوڵم دا هەندێک فکرەکە جارێکی تر داڕێژمەوە بە شێوەیەکە ئاسان بێ بۆ تێگەیشتن تاوان لێرە پزیشک هونەری پزیشکی یارمەتی پزیشکێک دەدا کە نەخۆشەگاتە بەردەسی دابنێ ئەو نەخۆشیە و نایزانێ شارەزای تا ئێستا نەیبینیوە نەخۆشیەکی تازەیە شتێکی تازەیە هاتووەتە بەردەمی هونەری پزیشکی لە پزیشکەکە دەخوازێ بەر لەوە هیچ دەست بکا بە عیلاجی چارەسەرکردنی نەخۆشیەکە دەبێت چی بکا؟ دەبێت لە نەخۆشیەکە بکۆڵێتەوە و دەبێ بگاتە زانینی ئەو هۆکارانەی کە ئەو نەخۆشیەی لەناو جەستەکە دروست کردووە چی وای کردووە کە ئەم نەخۆشیە لەم جەستە دروست بێت تەبعەن کە هۆکارەکانی دۆزیەوە ئەو کاتە دەتوانێت چیش بکا؟ دەتوانێ ئەوەش بدۆزێتەوە چی وا لەو نەخۆشیە دەکا نەمێنێ. چی وای لێکردووە نەخۆش بکەوێ؟ ئەی تۆ دژەکەی بەکاردێنی، کە دژەکەت بەکارهێنا دوو دژ کۆنابنەوە پێکەوە لە شتێکا، ئەو کاتە ئەم دەچێتە شوێنەکەی و ئەو دەردەکات. لەبەر ئەوە ئەم هونەری پزیشکی لە پزیشک. دەخوازێ هەم لەو هۆکارانە بکۆڵێتەوە و بیانزانێ کە وا دەکەن ئەو نەخۆشیە دروست بێ و هەم لەو هۆکارانەش بکۆڵێتەوە کە وا دەکەن ئەو نەخۆشیە دەرچێت و ساغی بگەڕێتەوە بۆ جەستەکەی یانی ئەو هۆکارانەی کە وا دەکەن نەخۆشەکە چاک ببێتەوە. تەبعەن ئەو هۆکارانەی وا دەکەن نەخۆشەکە چاک بێتەوە ئەو هۆکارانەن کە وا دەکەن نەخۆشیەکە نەمێنێ یانی چی دەکەن یانی دژی ئەو هۆکارانە دەبنەوە کە بوونەتە هۆی نەخۆشیەکە و دەبێت دژی ئەو هۆکارانە بن یانی دژی هۆکارەکانی نەخۆشیەک ئەوەی کە دژی ئەو هۆکارانەی ئەو هۆکارانەی کە هۆکاری چاکبوونەوەی نەخۆشییەکن ئەو هۆکارانەن کە دژی ئەو هۆکارانەن کە نەخۆشیەکەیان دروست کردووە. لەبەرئەوە پزیشک دەبێ ئەمە بزانێ. لەبەرئەوە پزیشک کاتێک کە دەیەوێ کارێک بکا تۆ لێی دەپرسی بۆ ئەمە دەکەی؟ بۆ نموونە بۆ ئەو دەرمانە دەدەی بۆ ئەو دەرمانە ئەڵێی ژەقنەمووتە بۆ دەیدەی بەو داماوە؟ ئەو قسەی هەیە پێت بڵێ، ئەو بەڵگەی هەیە، ئەو پاساوی هەیە، هۆکارەکانت پێ دەڵێ. دەڵێ ئەمە نەخۆشیەکەی ئەوەیە و ئەوە هۆکارەکەیەتی، ئەوە چۆتە ناو جسمی، من ئەمەی پێ دەدەم، ئەمە خۆی ناکوژێ، بەڵام ئەو شتە لەناو دەبا کە غەریبەوە هاتووەتە ناو جسمی. کە ئەوەی لابرد جەستەکە ساغ دەبێتەوە بەبێ ئەوەی ئەویش هیچی لێبێ. بۆ نموونە یانی کاتێک کە تۆ دەڵێی ئەمەم پێ بڵێ بۆ ئەمە دەکەیت سوکرات دەڵێ ئەم قسەی خۆی هەیە بۆ ئەمە ئارگۆمێنتی خۆی هەیە بەڵگەی خۆی هەیە بەڵام چێژ لێنەرەکە بزانین چی هەیە بەڵام هونەری چێژلێنان تەبان هونەر نییە، بەڵام چێژلێنان کە کارێکە ئامانجی ئەوەیە بمانگەیەنێ بە چێژ، هونەری لێکۆڵینەوە نییە لە چێژەکان و یارمەتی چێژلێنەرەکان نادا تا لە سروشتی چێژەکان بکۆڵنەوە و هۆکاری دروستبوونەکەیان بزانن. چێژلێنەرەکان دەچن تامی شتەکان دەکەن و بە ڕێکەوت ئەو شتانە دەدۆزنەوە کە تامێکی خۆشیان هەیە و کارەکەیان بەبێ پلان و بەرنامە دەکەن یانی هیچ پلان و بەرنامەیەکیان نییە بۆ ئەمە یانی نەخۆشێک نییە لە بەردەمیانە تا ئەوان بە شوێن دەرمانەکە بکەن ئەوان دەچن کۆمەڵێ شت هەیە تاقی دەکەن و تامی دەکەن و تامەکە لەلایەن خۆش بوو دەزانن لای خەڵکیش ئەم تامە خۆشە لەبەرەوە دێنن ئەم تامە بەرە بەرە دەگوازنەوە ناو خواردنەکە و و خواردنەکە وا لێ دەکەن کە کەسەکە خواردی ئیشتیهای بکرێتەوە تامی لێ بکات چێژی لێ بکە یانی خەڵکەکە دڵی خەڵکەکە خۆش دەکات بە بە چێشتەکە وایان لێ دەکا کە هەست بە خۆشی و هەست بە چێژ و هەست بە بەمانە بکەن نەک هەست بە چاکی بکەن یان ئێستا پزیشکەکە کە دەرمانەکە دەدا بە نەخۆشەکە نەخۆشەکە وای لێ دێ بەرە بەرە هەست بە چاکی دەکا چاک دەبێتەوە و جسمی بەرەو چاکی دەڕوا بەڵام چێژ لێنەرەکە کە خواردنەکە دەدا بە کەسەکان هەست بە چاکی جسمیان ناکەن کە جسمیان چاک دەبێ بەم خواردنە هەست بە خۆشی دەکەن هەست بە تام دەکەن هەست دەکەن تامێکی زۆر خۆشی هەبوو و شوێنی تامەکە دەکەون و ئەمیش زیرەکانە دەزانێت چۆن ئەو تامە دروست کا کە ئەوان شوێنی دەکەون کە ئەو تامەیان کرد ڕادێن لەگەڵیا خووی پێوە دەگرن ئەو تامە ڕایان دەکێشێ بۆ چێشتەکەی چێژلێنەرەکە، لەبەر ئەوە چێژلێنەرەکە دەبێ بە پێی چی؟ بە پێی ڕازی بوونی خەڵکەکە چێشتەکە لێنێ، دڵیان بە چ چێشتێک خۆش بوو دەبێ هەوڵبدا ئەو چێشتەیان بداتێ بە بێ ئەوەی بیرکاتەوە لەوەی ئەرێ ئەم چێشتە جەستەیان نەخۆش ناخا، ئەرێ تووشی یان جەستەیان وێران ناکا؟ تەبعەن ئەم چێژلێنەرە نازانێ ئەوەی وا دەکا ئەم تامە خۆشە دروست ببێ چییە، ناگەڕێ بە شوێن سەبەبی دروستبوونی چێژەکە و لە چێژ نازانێ چێژ چییە، ناگەڕێ تەحقیق ناکا ئەم چێژ دروست دەکا لە لای کەسەکان. پزیشکەکە نەخۆشێک هاتووەتە بەردەمی چاکی دەکاتەوە ئەم لە بنەمای ئەوەی کە ئەو هۆکارانەی وای کردووە نەخۆشیەکە دروست بێ دەبێ بیان دۆزێتەوە بەڵام ئەم ئەوە کە هۆکارانەی وا دەکەن ئەم شتە بەچێژ بێ شتەکە بەچێژ بێ خۆی. لێی ناکۆڵێتەوە و لەوەش ناکۆڵێتەوە ئەو هۆکارانە چین کە وا دەکەن ئەم خەڵکە چێژ لەوە بکا. یانی نە لە خودی چێژەکە دەکۆڵنەوە لە شتەکە، نە لە چێژکردنەکەش، هۆکاری چێژکردنەکەش دەکۆڵنەوە. و ئەوان بە شوێن ئەم هۆکارانە ناگەڕێن. تەنها چییە؟ شتێ تاقی دەکەنەوە، لایان خۆش بوو، دەرخواردی خەڵکی دەدەن، ئیتر خوای دەکرد ئەو خەڵکە ئەوەی خوارد چی لێ دەهات لێی بێ، ئەوە موشکیلە نییە. گرنگ ئەوەیە ئەوان بۆ ساتێک خۆشی دەدەن بەو خەڵکە، دڵی ئەو خەڵکە خۆش دەکەن، وەکو چۆن تۆ بە یارییەک دڵی منداڵ منداڵان خۆش دەکەی، بە شتانێک تۆ دڵیان خۆش دەکەی، تەنها ئەوەیە یاری و تۆ شتی تر ناکەی. یانی شتانێکی ساختە دروست دەکەی بەوەی کە تۆ شتێکی ڕاستەقینەیە و پێیان دەدەیت. تاوان زۆر جاریش ئەگەر ملاحەزەتان کردبێ چێژ لێنەرەکان باسی ئەمە دێنە ناو مۆزوع کە ئەم چێشتەی لێ دەنێن بۆ مەعیدە باشە بۆ ئەوە باشە هەر لە خۆیان و خۆیان دەکەن بە دکتۆر وەکو دەرمانی لێ دەکەن چێشتەکەیان لە کاتێکا چێشتەکە ڕەتی بە دەرمان و ئەوانەوە نییە لەوانەیە فعلەن زۆر زیان بەخش بێت و زۆر شتی ژەیە و گەرەزانی جاری وایە بۆ ئەوەی سعری شتێک بەرز بکرێتەوە لەوانەیە زۆر بێت هینێک بڵاو دەکەنەوە پزیشکەکان وتیان بیبەری بۆ نمونە فڵانە جۆر لە بیبەر زۆر باشە بۆ بزانی ئەو نەخۆشیە لە کوێ زۆرە چ جۆرێک لە نەخۆشی زۆرە یەکسەر دەڵێن بۆ چاکبوونەوەی ئەو نەخۆشیە شتێکی زۆر ئەمە ڕووپاماییە یانی کەسەکە دڵخۆش دەکەی کە نەخۆشیەکەی چاک دەبێتەوە بخوا لە کاتێکا ئەسڵ و ئەساسی نیە تۆ لەوە نە لەوە کۆڵیویتەتەوە کە ئەمە چیە و چاکی دەکاتەوە یان ئەیکاتەوە یانی بەبێ ئەوەی ئەمانەین کەی قەناعەت بە خەڵکەکە دێنی کە ئەمە بخۆن چاک دەبنەوە لە کاتێکا ئەسڵ و ئەساسی نیە و تۆ هیچیش لەو بارەیەوە نازانی یەکێک پێت بڵێ ئەرێ چۆن بەمە چاک دەبنەوە نازانی هیچ نازانی لەبارەیەوە تەبعەن ئەمانە نە لەم بارەوە دەزانن نە لە بارەی چێژەکانیشەوە دەزانن یانی ئەوەی وا دەکا ئەم خواردنە ئەم تامەی هەبێ و تامێکی تری نەبێ چییە؟ ئەوەی وا دەکا ئەم خواردنە تامی بۆ ئێمە خۆش بێت بەڵام ئەوەیان ناخۆش بێت چییە؟ بۆچی فەرزەن فلانە شت تاڵە تامێکی ناخۆشی هەیە عەزیەتم دەدا کە من تامی دەکەم وە بۆچی من کە تامی دەکەم عەزیەتم دەدا بۆچی بەو تامە ناڕەحەتم ئەی ئەمەیان شیرینە یا فلانە تامی هەیە بۆچی شیرینە و ئەی بۆچی من شیرینیم لا خۆشە تەبەن ئەمە شتانێکن نازانم لەوە ناچێت فعلەن لە ئەسبابی چێژەکان شتێکم نەبینی وەکو زانستێک لە کار لەسەر ئەوە بکات چۆن ئەم چێژانە لە ناو شتەکانا چین و بنەماکەیان چیە و لە کوێوە دروست دەبن و نازانم لای ئێوە لە بایلۆجی شتی وا هەیە یانی تحلیلکردنی چێژەکان تامەکان؟ چێژە گەڵکەکان هەن و بەس حسابی ئەوە ناکا و بە عام چێژە گەڵکەکان تر باسی ئەوە ناکا. یانی دیاریکردنی چێژ فەرزەن چ شتێک وا دەکا فڵانە شت تامەکان دیاری کە. خۆی هەر بە شێوەیەکی گشتیش مەوزوعی گەڕان بە شوێن ئەوەی کە بۆ نمونە مۆز بۆ ئەو تامەی هەیە و تامێکی تری نیە ئەمە هەر نازانرێ من تا ئێستا تەسەوەر ناکەم زانرا بێ یا ئەگەر زانرا بێتیش من نازانم بەڕاستی چییە چونکە ئێمە فەرزەن بۆ نمونە ئەو هینانەمان هەیە ئەو توخمانە ئەم توخمانە خۆ تامێکی دیاریکراویان نییە تا بڵێ ئەمەی زۆر تایە بۆیە تامی ئەوەیە جاری وایە توخمێک لە توخمەکان لە شتێکا هەیە بە ڕێژەیەکی زۆریش کەچی ئەو تامە دروست ناکا کەچی بە ڕێژەیەکی کەم لە شتێکی ترایە تامەکە دروست دەکا ینی لەبەرەوە تۆ ناتانی فعلەن هۆکارەکانی دیاریکەی جا ئەگەر فعلەن ئەمە هونەر وایە ئەگەر هونەر بوایە دەبوایە بیتوانیایە چی بکا ئەوە بزانێ بۆچی مۆز تامەکەی ئاوایە بۆچی هەنار تامی ئاوایە بۆچی پرتەقاڵ تامی ئاوایە و بۆچی ئێمە ئەم تامەمان لا خۆشە و ئەو تامەمان لا ناخۆشە ئەم تامە ئاوا دەکەین و ئەم تامە ئاوا دەکەین تەنانەت هەر مەوزوعی تامکردن تا ئێستا شتێکی یانی لێکۆڵنەوە لەبارەیەوە بەڕاستی زۆر لاوازە چونکە لە مەوزوعی بایلۆجی براوەتە دەرێ لە مەوزوعی سایکۆلۆژیش کراوەتە دەرێ، نە سایکۆلۆژیا لێی دەکۆڵێتەوە، نە بایلۆژی لێی دەکۆڵێتەوە، وەکو بابەتێک لەو بەینە هەڵواسراوە. یانی تۆ بگەڕێ بە شوێنەوە باشە ئەم چێژە چۆن دروست دەبێت چێژەکە لە زمانی منایە یا لە ناو ئەو خواردنایە کە چێژەکەم دەداتێ لە کامیان ئەمە چۆن چۆن ئەم ڕەبتە دروست دەبێت ئەمانە شتانێکن نازانم ینی هەز ناکەم لێکۆڵنەوەیەکی وردیان لەسەر کرابێ من بۆ خۆم هەندێک لە بە شوێنە ڕۆشتوم بە شوێنەوە مۆزوع ئەوش بەڕاستی لە هین بوو لە لێکۆڵنەوەیەک بۆ مۆزوع هاتە بەردەمم حسەکان بە شوێنیا ڕۆشتم بەس هیچ شتێکی ترم لە بەردەسا نەبوو کە کۆمەکم بکا لەمە بکۆڵمەوە ئەمە ئەم چێژە چۆن ڕوو دەدا لە ناو زمانی ئێمە ئەو هەموو چێژە چییە یانی دەبێ ئەو هەموو چێژە هەموو شتێک چێژی خۆی ئێمەش بە چێژی خۆیەوە بە چێژی تایبەتەکەی خۆیەوە چێژی دەکەین ئەمانە لە کوێیە چۆن ئەمە ئەوە دەناسێتەوە ئەمە مەوزوعەکە جا ئەگەر فعلەن چێژ لێنەرەکان ئەگەر بهاتایەوە چێژ لێنان هونەر بوایە دەبوایە ئەگەر هونەری چێژەکانی یانی چێژ زانی بوایە چێژ لێنان چێژ زانی بوایە تام ناسی بوایە ئەوە دەبوایە خەریکی ئەم لێکۆڵینەوانە بێ ئەومان بۆ دیاریکا لە شتێکا تامێک چی دروستی دەکا و ئێمەش چۆن تامی ئەو شتە دەکەین ئایا بۆ نمونە حەیوانێکیش هەمان تام دەکا ئێمە شتێکی بدەینە یا تامێکی جیاواز دەکا تامکردنەکە زمانی ئێمە دیاری دەکا یا لە ناو شتەکە دیاری دەکرێت ئەوانە کۆمەڵە پرسیار و نەزەکەمیش تاکو وەک خۆیان ماونەتەوە و لێکۆڵنەوەیان لەبارە نەکراوە.